گوڵناری ڕوخت ڕشکی بە گۆڵزاری ئیرەمدا، دوو تاقی برۆت تەعنی لە میحرابی حەرەمدا. ڕوح مەستە لە ڕاحی تۆ لە نێو عالەمی ئەڕواح، باتن لە بەلادایە و زاهر لە نەعەمدا. هەستاوی کە هەستاوە قیامەت بە قیامەت، ڕۆییوی کە ڕۆییوە دەمم لەو دەم و دەمدا. دڵوا لەبەر ئازاری وەکو نوقتەی زارت، گاهێ لە وجوودا هەیە گاهێ لە عەدەمدا. بۆچی نەگری دڵ لەسەرم شێوە پەشێوە، وا حەبسە لە نێو چینی چەمی پەرچەمی چەمدا. گەر بێت و بە سەرخۆشی بپرسی لە نەخۆشیم، حەق القەدەمە ڕۆح لە قەدەمگاهی قیدەمدا. سافی لەبەرەم خاڵەیە خاڵی لە خەیاڵە، یا کەمی بە زۆردایە و یا زۆری بە کەمدا.